سەردانی وەزارەتی بازرگانیمان کرد بۆ بەدواداچوون سەبارەت بە چۆنەتی دابەشکردنی شایستە دارایەکانی جوتیارانی هەرێمی کوردستان و سەرجەم پارێزگاکانی تری عێراق و پێمانیان ڕاگەیاند کە سەرەتای هەفتەی داهاتوو بڕێک پارە تەحویلی سەر حیسابی هەرێمی کوردستان ئەکەن و بڕی ئەو پارەیەی کە بۆ پارێزگاکان دانراوە ئەعتیماد دەکاتە سەر چۆنێتی یان کەمیەی ئەو گەنمەی کە لەو شارانە تەسلیمی حکوومەت کراوە و بەپێی ئەو زانیاریانەی کە پێمان گەیشتووە پارێزگای سلێمانی 10 ملیاری پێ ئەگات پارێزگای دهۆک 6 ملیاری پێ ئەگات پارێزگای هەولێر 8 ملیاری پێ ئەگات و پارێزگای کەرکووکیش 36 ملیاری پێ ئەگات